دەچینە بابەتێکی تر لە ڕێگەی ھێلکەوە شەڵەژانی مێشک شەڵەقانی مێشک زۆر ناوی لە کوردەواری خۆماندا هەیە یان پێکەوتنی مێشک یان بەرکەوتنی زەبرێک بە مێشک ئەمانە یان جوڵانی مێشک زۆر دەستەواژە هەیە بەکاردەهێنرێت توێژینەوەیەک کراوە لە ڕێگەی ھێلکەوە لەگەڵ زەردێنەکە و سپێنەکەی هۆکە کاتێک کە زەبرێک بەرسەرێک دەکەوێت چۆن مێشک دەشەڵەقێت چۆن مێشک زەبری بەردەکەوێت واتە ھێلکە ھاوکاری توێژینەوەیەک دەکات ئەم توێژینەوەیە لە نێو تۆڕە کۆمەڵاتیەکاندا زۆر باسی لەوە کراوە بزانین چۆن بە ھێلکە ئەو زەبرە دەرەخرێت. Traumatic brain injury, or TBI, caused by a bump, blow, or jolt to the head, or by a hit to the body that causes your... زانایان توێژینەوەیان لەسەر ھێلکە کردووە بۆ زانینی ئەو زیانانەی بەر مێشک دەکەوێت لە کاتێکدا زەبرێکی تون بەرسەر دەکەوێت. ھێلکە زەردێنەیەکی هەیە و کە لە سپێنەیدایە و وەکو ئاوێک وایە بە دەوری زەردێنەکەدا. هەموو ئەوەش بە تێکڵێکی ڕق دەوردراوە. زانایان دەڵێن پێکاتی ھێلکە تا ڕادەیەکی زۆر لە پێکاتی مێشک دەچێت. لەبەرەوە تاقیکردنەوەیەکیان لەسەر ھێلکە کردووە بۆ زانینی ئەو زیانانەی کە لە کاتی بەرکەوتنی زەبر بەرسەر دەکەوێت. توێژەران گەیشتونەتەوە باوەڕی کە لەو کاتی سەر لە لاتەنیشتەوە بەر زەبرێک دەکەوێت دەکرێت بە پێشکانی کەلەی سەر مێشکی مرۆڤیش زیانی زۆری پێ بگات ببورن بە بێشکانی کەلەی سەر مێشکی مرۆڤیش زیانی پێ بگات. ئەو دەرەنجامە لە تاقیکردنەوەی زەبر لەسەر ھێلکە بەدی هاتووە و دەری خستووە کە دەکرێت ھێلکە ئەو کاتەی بەر زەبر دەکەوێت بێ ئەوەی توێکڵەکەی بشکێت زەردێنەکەی تێک بچێت و زیانی پێ بگات. توێژینەوەکە لەلایەن توێژەرانی زانکۆی ڤیلانۆڤای پەنسیلڤانیاوە کراوە و لەبارەی ئەوەی کا دەکرێت زەردێنەی ھێلکە بێشکانی توێکڵی ھێلکە زیانی پێ بگات وەڵامەکە بەڵێ بووە. ئەو دەرەنجامە بۆ مێشکی مرۆڤیش هەرڕاستە. لا توێژینەوەکەدا دەرکەوتووە ھێلکە و کاتی لە لاتەنیشتەوە ڕوبەڕووی زەبرێکی دەرەکی دەبێتەوە زەردێنەکەی زۆر بە خێرایی زیانی پێدەکات وەکو لە دیمەنەکانیژە زیاتر ڕوون کراوەتەوە. توێژەران خوازیاری ئەوەن کە لە ڕێ ئەو توێژینەوەیەوە لەسەر ھێلکە کاریگەری ئەو زیانانە بزانن کە لە کاتی بەرکەوتنی زەبر بەر مێشکی مرۆڤ دەکەون. دەرەنجامی توێژینەوەکە بۆ ئەو وەرزشوانانەی کە یاری بۆکسێن دەکەن زۆر گرنگە. بەپێی کۆمەڵی ئەمریکی بۆ زانستی دەمار 90% یاریزانانی بۆکسێن تووشی شێوەیەک لە شێوەکانی برنداربوونی مێشک دەبن لە کاتی ژیانی پیشەییاندا.